جاتری سڵاوتان لەبێ بینەرانی ئازیز و خۆشەویست. لە پرۆگرامی ئەمڕۆوە خۆشحاڵم کە بە شێوەیەکی ڕاستەخۆ لەگەڵتان نابم. هیوادارم هەموو لایەکتان خاوەنی تەندروستێکی باش بن. ئازیزانی ئێمە، بۆ ئەمڕۆش پرۆگرامێکی زۆر جوانمان بۆ ئامادەکردون و پێشکەشتان یەکەین. هیوادارم سەرجەم پرۆگرامەکە بەدڵی ئێوە بێت و تا کۆتاییش لەگەڵمان لا بمێنەوە. وەک دەزانین کە زۆربەی هونەرمەندان بۆ ساڵی 2020 نوێترین بەرهەم و کاری تازەی خۆیان بڵاو کردەوە. هونەرمەندی دەنگخۆش دیلان هونەر ئەویش یەکێکە لەو هونەرمەندانەی کە لەم چەند ڕۆژەی ڕابردوودا نوێترین ڤیدیۆ کلیپی خۆی بڵاو کردەوە بە ناونیشانی یەکەم دەقە. با پێکەوە بینەر بین. چیم دی لە تۆیاوە زوو چوویتە ناو دڵمەوە، هەتا ئەو ڕۆژەی ئەمرم تۆم بیر ناچێتەوە، تۆم بیر ناچێتەوە. هەر لە یەکەم دەقەوە ئەو جوانیەی تۆ بوو منی بەستۆتەوە. تۆ لە دڵماوە ڕواوی یەکسانیە پیر نابی، بە ڕۆژ لە دڵمای، شەوان لەگەڵ مای، قەت دوور نابی. ئێ تۆ بە یەک نیگا لە دڵما جێماوی، ئێمێنی فێری ودا بە دوو چاوی جوانی. تۆم بیر ناچێتەوە هەر لە یەکەم دەقەوە ئەو جوانیەی تۆ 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 بوو منی بەستۆتەوە. یەک سانیە من بەبێ تۆ بم گشت دنیا دەیزانێ، چی لە ڕوخساری خۆم کەم هەموو شتە دەرشێنێ. تۆم بیر ناچێتەوە هەر لە یەکەم دەقەوە ئەو جوانیەی تۆ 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 بوو منی بەستۆتەوە. بەڵێ خۆشەویستانی ئێمە، لەگەڵتانە بەردەوام دەبین. دەچمە لە ناساندنی میوانی ئەم ئێوارەیەم کە خاتونێکی شێوەکارە کە بە ماوەی چەند ساڵێکە دەستی کردووە بە هونەری شێوەکاری و بێگومان دەستپێکردنی ئەو بەو هونەرە، چوونەنەوە ئەو هونەرە، نهێنیەکی خۆی لە پشتەوەیە. با پێکەوە میوانداری ئەو خاتوونە بکەم و دواتریش گفتوگۆیەکی باشەکەین دەربارەی کار و چالاکیەکانی ئەو خاتوونە، ئەویش خاتوو هێڤی حسێنە. خاتوو هێڤی، فەرمووی بۆ سەر stage. بەخێر بیت، ئێوارەت باش. بەخێر بیت سەرچاوانم. فەرموو پێکەوە دانیشین. خاتوو هێڤی، دووبارە بەخێر بیت سەرچاوانم. زۆر سپاس، ئێوارەتان باش، سپاس بۆ میوانداریتان. زۆر سپاس، خۆشحاڵ بین. خاتوو هێڤی، تۆ بە ماوەی 2 ساڵە دەستی کردووە بە هونەری شێوەکاری و بە شێوەیەکی ئەکادیمیش نەتخوێندووە و وەکو خوێندنیش تا قۆناغی ناوەندیت خوێندووە، دواتریش بە هۆکاری تایبەتی خۆت لە پرۆسەی خوێندن دوور کەوتیتەوە، بەڵام لە حەز و خولیات دوور نەکەوتیتەوە. ئەوەی کە هێڤی ویستوێتی هەوڵت بۆیە و بەردەوام بیت، یەکێک لەوانەش هونەری شێوەکاری بووە کە حەزت پێی بووە. ئەمێ باس بۆ بکەین کە تۆ بەهۆی نەخۆشیێکی سەختەوە. باشە کە پێت وابوو کە تۆ تووشی ئەو نەخۆشیە بووی ئەویش نەخۆشی شێرپەنجەیە کە بەداخەوە لە ئێستایا ڕۆژ بە ڕۆژ ژمارەی تووشبووان زیاتر ئەبێت بەڵام هیوای ساخ و سەلامەتی بۆ هەموو لایەک ئەخوازین بۆ هەموو تووشبووانی نەخۆشی شێرپەنجە تۆ یەکێک بووی لە تووشبووانی ئەو نەخۆشیە کە پێت وابوو کە هەڵگری ئەو نەخۆشیەی ئەمەش وای لە تۆ کرد کە ببێت بە پاڵنەر و هاندەرێک کە بێیتە ناو هونەری شێوەکاری، خۆ بەتاڵ بکەیتەوە لە ڕێگەی هونەرەکەوە، لە ڕێگەی کێشانی تابلۆوە. پێم خۆشە باسی ئەو ئەزموونەی ژیانی خۆتمان بۆ بکەی، چۆن ئەمە تێپەڕی بەسەر هێڤیە؟ بەڵێ. سەرەتا من وەکو بەڕێز ئاماژە پێیا من شوێنێک تایبەت بە شێوەکاریم تەواو نەکردووە. من تەنیا بە هەچ هۆکارێک بێ تەنیا سێ ناوەنجیم تەواو کردووە لە خوێندن دابڕاوم. بەڵێ من نزیکی دوو ساڵ لەمەو پێش بوو وەکو هەر کەسێکی تر هەستم بە ئازارێکە کرد لە جەستەی خۆمە سەردانی چەند دکتۆرێکم کرد هەر کەسە بە شێوەیەک لێکدانەوەیەکی بۆ کرد تا لە جاری ئاخریمان دکتۆرێک کە چوومە لای وەکو هەر نەخۆشێکی تر کۆمەڵێک فەحسی بۆ کردم کە بردمەوە بۆی بەڕاستی من هەمیشاڵم زۆر بەداخەوە بۆ دکتۆرەکانمان بەشێک لە دکتۆرەکانمان. ڕووی کردە من بەبێ هیچ ترسێک بەبێ بەبێ ئەوەی کە بزانێت لە من لە ناخی منە لە ناخی منە چ چ ئازارێک هەیە یا لە ڕۆحی منە چی هەیە ئەسڵەن من هیچ کات خەیاڵم بۆ ئەو شتانە ئاڕۆشت من بۆ ئەوە نەڕۆشتبووم هەروتم چەند دەرمانێکە وەریەگرم و یەمە دەرەوە زۆر ئاسایی بوو هەر ئاوا سەیرێکی منی کرد و وتی تۆ هێڤیت وتم بەڵێ وتی تووشی شێرپەنجە بوویت. هەر ئاوا بە سادەیی؟ یانی بڕوات هەبێ من کەمێک پێکەنیم وتم یانی چۆن شتی وا؟ وتی با تۆ تووش بوویت و بەڕاستی دەرەجەکەشی پێ وتم یانی بە حسابی ئەو بوایە نەبوایە ئێستا من لێرە بوومایە. چی بشارمەوە زۆر ناڕەحەت بووم زۆر زۆر ناخۆش بوو. باشە. هەستم بە نازانم شتێکە کرد لە ناخی خۆما. هەست بە بێ هیوا بوونێک کرد یانی لە ژیان لەو دەقەیە. بەتەئکید ئەوە نەک من هەر کەسێک ئەم هەواڵە ببیستێ زۆر زەحمەتە بێ بۆی. بەڵام پێت وایە شێوازی پێ وتنی هەواڵەکە ئەمەش دەور ئەبینێت؟ بەتەئکید بەتەئکید یانی من وەکو وتم زۆر بە شێوەیەکی مفاجئ و یانی زۆر لە لای ئاسان بوو یانی شتەکەی کە بە من وت. کە من گەڕام ماڵەوە زۆر ناڕەحەت بووم زۆر زۆر گریام. هەتا وای لێهات ئیتر هەواڵی تووشبوونی هێڤی بە شێرپەنجە بەناو خزم و کەسەکانما بڵاو بوویەوە. وای لێهات وام هەستمە کرد کە خۆم ئامادەم لە شینگێڕانی خۆمە. ئەنی ماڵەکەم بە جۆرێکی لێهاتبوو. هەموو دڵخۆشییان ئەیامەوە کە لە مردن نەترسم. بەڵام نەیانەزانی چی لە ناخی منایە. من لە مردن ناترسام. بەڵام پێت وابوو ئیتر ئەمە کۆتاییە؟ بەڵێ، بەڵام من لەوە ترسام. من دایک بووم من خاوەنی دوو کچ بووم کە سەیری کچەکانمە کرد زۆر سوپاس دەکەم کە سەیری کچەکانمە کرد کۆمەڵێک هیوای جوانیان هەبوو من بەڵێنم بەوان نابوو کە وەکو شاخێک بووم لە پشتی ئەوان بەڵام کە من خۆم بەو جۆرە بینی کە وای پێوتوم زۆر ناڕەحەت بووم بەڵام بە هیواش نەبووم. چی وای لە هێڤی کرد کە لەو قۆناغەوە کە هەستی بە بێ هیوابوونێکی زۆر کرد کە ئەم خەبەرەو 20 چی وای لە تۆ کرد کە جارێکی کە هەستیتەوە سەر پێ؟ ئەوەی کە منی هەستانەوە بوو کە من دایک بووم. بەڕاستی هەتا دایکایەتیەکە وای لە تۆ کرد؟ دایکایەتیەکە یانی تۆ تا هەموو جارێ دایکم کە کۆمەڵێ شتی پێ وتم بڕوام نەئەکرد یا بە شێوەیەکی زۆر ئاسایی وەرمەگرت بەڵام کە خۆم چوومە ئەو مەرحەلی دایکایەتیە یانی تۆ بێ چۆک بۆ زۆر شت دانەیت بەتاکید. لەبەرئەوەی کە دایکیت منیش کە سەیری ئەوانمە کرد کە هەمیشە ئەوان دڵخۆشی منیانەیایەوە پێیانەوتم کە تۆ چاکە بیتەوە ئەوە بۆ من. مناڵەکانت تەمەنیان چەنێکە؟ دوو کچی جوانم هەیە یەکێکیان سیانزە ساڵە. ناوی چیە؟ سارینا. سارینا. ئەنیاش تەمەنی دوانزە ساڵە. خوا لەو نەسەنە تەمەن درێژ بن. ماشەڵا خۆت هیچ پێتەوە دیار نییە کە خاوەنی دوو مناڵ بیت. سپاس دەکەم. ئیتر هەر لەو ناڕەحەتیا بووم بەڕاستی بەڵام ڕۆژێکیان هەستامەوە دەموچاوی خۆمم سڕی چوومە بەردەم ئاوێنەکەم. وتی ئیتر بەسە؟ سەیرێکی خۆمم کرد وتم هێڤیە مناڵەکەی جاران نەماوی تۆ تۆ ئێستا دایکی. ڕاستە. سەیری ئەو کۆمەڵە دەرمانەم کرد لە سەر مێزەکەم دانرابوو کە دکتۆرەکەم بۆی نووسیبووم. کە بڕیار بوو قژی کە بەسەرمەوە بوو هەڵیوەرێنێ. کەمێک لە قژی خۆمم بڕی. باشە. هەر بەو ئارایشتەی کە دامنابوو لەسەر مێزەکەم کە هەمیشە لێوەکانی خۆم پێ سوورە کرد، کەمێک لە قژەکەم بێ ڕەنگ کرد. هەر لەسەر ئەو پاکەتەی کە دەرمانەکانم هەڵم گێڕایە ئەو دیو، شتێکی زۆر بچکۆلانەم دروست کرد. لەوەچێ من زۆر کەس بڵێن ئەمە شتێکی ئاساییە کێشانی وێنەیەک، بەڵام نا بۆ من ئاسایی نەبوو. چونکە من هیچ کات لە ژیانما نەمەزانی هیچ وێنەیەک بکێشم. لە سەرەتاکانی خوێندنما کەمترین نمرەم هێنا لە دەرسی هونەرا بوو. یا زۆرکات کە مناڵ کچەکانم یانوت ڕەسمێکمان بۆ بکە بڕواتان هەبی نەمەزانی یانی شەرم مەکرد ئەمنە ناشرین بۆ مەکردن. واتە شێرپەنجە بوو بە هۆکاری ئەوەی کە هێڤی ببێ بە شێوەکار. بە تەئکید من کە ئەو شتە بچوکەی خۆمم بینی وێنە بچوکەی خۆم کە کردم بۆ من دنیایەکی تر بوو وەکو وابوو خوای گەورە بە من بڵێ بڵێ ئەمە فریشتەی فریاد ڕەسی تۆیە. ڕاستە. تۆ ناکەوی. تۆ توانی هەستیتەوە تۆ توانی زاڵ بی بەسەر نەخۆشیەکەتا. بۆیە ئەوە یەکەم دەست پێکردنی من بوو بۆ کاری هونەری بۆ دروست کردنی وێنە. بە خۆشحاڵیەوە کە ئەمڕۆ ئێستا من لێرەم خانمێکی شێوەکارم کە من ئێستا باری تەندروستیم زۆر زۆر باشە. ئەبێ باسی یانی با ئەو باری تەندروستی تۆ بکەین کە ئەو هەواڵە کە درا بە تۆ لەلایەن پزیشکەکەتەوە وا نەبوو بەو شێوەیە نەبوو؟ بەڵێ بەداخەوە بەداخەوە من کە دکتۆرەکەم وای پێ وتم من نەشتەرگەریەکی زۆر گەورەیان بۆ کردم هەر لە کوردستانا نەشتەرگەریەکی گەورەیان بۆ کرا چەند جەلسەیەکم هەبوو دەرزی ئەبوایە بەکارم بێنایە من جەلسەیەکم بەکارهێنا بەڵام ئیتر دوایی لەسەر قسەی هاوسەرەکەم لەسەر قسەی خزم و کەس و ئەمانە کە ئیتر من ئەوە ڕێگەیان بۆ نەیا من ئەوە بەکار بێنم لەگەڵ هاوسەرەکەمە سەفەری ئێرانمان کرد کە چوومە ئەوێ دکتۆرەکەم هەر بە پێکەنینێکەوە عنی دڵی زۆر زۆر خۆش کردم وتی ئەو نەخۆشی هیچ پەیوەندی بە تۆوە نەبووە ڕاستە شتێک هەبووە عیلاج و شتەش بەڵێ وتی ڕاستە هەبوو ئەو شتە هەبووە لە تۆیا بەڵام نەگەیشتۆتە ئەو ئاستەی کە ئەم چارەسەرانە بۆ تۆ بکرێت. ئەوەنە مەترسی هەبێت لەسەر ئەوەنە مەترسی هەبێت. بە خۆشحاڵیەوە چارەسەرم وەرگرت ئێستا زۆر باشە تەندروستیم. بەخوا بەزیاد بێت هیوادارم تەندروستیت هەروا باش بێت و هاوسەرەکەشت زۆر پاڵپشتی تۆ بووە لەو مەرحەلانەیە. بەتەئکید بەتەئکید. بە ئێستاشەوە کە وەکو خانمێکی شێوەکار تۆ بەردەوامیت و کارەکەیت ئەو هەمیشە لە پشتت بووە. بە تەئکید تۆ کە بە تایبەت ئێمەی ئافرەت کە دەسێینە ئیشێک کە ئیشەکەش لە دەرەوە بێ بەڕاستی تۆ زۆر قورسە یانی ئەگەر کەسێکت لە پشتەوە نەبێ ئەبێ ئەو کەسەش نێرینەیەک بێت مایەی خۆشحاڵیە بۆ من کە من. چی پێ ئەڵێی؟ ئێستا بەرامبەریشە دانیشتوە. من لێرەوە نەک لێرە هەموو کاتێ پێم وتوە دەستخۆشی لێیەکەم کە ئەوەنەی من توانیبێتم ئێستا لێرە بم یا بتوانم لەسەر پێیەکانی خۆم بوەستم پاڵ پشت و پەنایەکی زۆر زۆر باشی منە دەستەکانی خۆش بێ و قەرزارباریم. واتە لێرەش هەر پاڵپشتە بەرامبەرت دانیشتوە وەکو پشتیوانیە بۆ تۆ کە بڵێ من لێرەم من هیوادارم کە هەمیشە خێزانەکەتان هەروا بە جوانی بمێنێتەوە هەمیشە بە دووربن لە هەموو کێشەکان. زۆر باشە هێڤی گیان ئەگەڕێینەوە بەردەوام بین لە گفتوگۆکانمان بینەرانی ئازیز و خۆشەویست دەچینە لای ناوبڕێکی کورت و ئەگەڕێینەوە. بەڵێ خۆشەویستان ئێمە لەگەڵتانە بەردەوام دەبین. هێڤی گیان ئێستا با بێینە سەر باسکردن باسی دەستپێکە کرد کە ئەو هۆکارەی کە وای لە تۆ کرد بێیتە ناو هونەری شێوەکاری و دەستپێکەکەی تۆ چۆن بووە دواتر لە ژیانی هێڤی چی گۆڕا چۆن زیاتر هاتیتە ناو بوارەکەوە بەچی دەستت پێ کرد؟ بەڵێ من وەکو ئاماژەم پێیا دوای ئەو نەخۆشیە کە ئیتر چارەسەرەکانم وەرگرت و باری تەندروستیم زۆر باش بوو ئەوە وەکو کارێکی لێ هات بۆ من من پەرم پێیە من هیچ کارێکی ترم نەبوو بڵین لە دەرەوە بیکەم یا لە هیچ لێ شوێنێکا فەرمانبەر نەبووم پێم خۆش بوو ئەو ئیشە وەکو شتێکی لێ بکەم کە من بتوانم لەسەر پێیەکانی خۆم بۆستم بتوانم داهاتێکی هەبێ بۆ خۆم وردە وردە لە ماڵەوە تابلۆم دروست دەکرد خۆم ئەم کێشە سەرەتا لەوەوە دەستم پێکرد ئەو گوڵە دەستکردانەی کە لە دەرەوە هەبوون منم هێنا بە شێوەیەکی جیاواز لەسەر تابلۆ. یانی هونەری وێنە کێشان و ئەو گوڵە دەستکردانە من تێکەڵ کرد تێکەڵاومە کرد و تابلۆیەکم لێ دروست کرد چەند تابلۆی لەوانەم دروست کرد ڕۆژێکیان هەروا لە تۆڕی کۆمەڵایەتی بەڵێ لە فەیسبوک بینیم لە یەکێ لە ڕێکخراوەکان بوو دەیان نابوو کە پێشانگایەک ئەکەنەوە هەچ خانمێک لە خۆی ڕابینێ و بەشداری بکە بە خۆشحاڵیەوە بی یەک و دوو یەکسەر وتم من بەشداری ئەکەم. یانی ئەوەنە بڕوات بە خۆت بوو لەو کاتەدا بەڵێ. کە ئیتر بڵێ تەواو یانی من هاتوومەتە ناو هونەرەکە و متمانەیەکی زۆرم بە خۆمە من بەشداری بکەم. بە تەئکید بەڵێ. تابلۆکانم هەڵگرت لەگەڵ ئەوەشا تۆزێ ترسێکم هەبوو چونکە تۆ سەرەتای دەست پێکردنی ئیشێکت بێ ترسێکی هەیە ڕۆشتم بەشداریم کرد بە خۆشحاڵیەوە ئەوانەی کە لەوێ بن ئەوانەی کە ئەهاتن ئەوانەی کە خۆشیان بەشدار بوون لەوێ ئەهاتن بۆ دەستخۆشیکردن لە من بۆ تابلۆکانم کە پێیان وابوو شتێکی جیاوازە هەم لە ڕەنگ هەم لە تێکەڵکردنی ئەو هونەرانە بۆیە بۆ من زۆر زۆر خۆش بوو هەم تابلۆ بوو هەم کاری دەست ڕەنگینیشی تیا بوو. بەڵێ بەڵێ دەست ڕەنگینی و بڵێن ئیشی وێنەکێشان تێکەڵ بوو چەند تابلۆیەک لەوە بوو هەمووی نا بەڵام چەند تابلۆیەک لەوە بوو ئەوی تر ئیشی شێوەکاری بوو باشە. ئیتر وەکوو سەرەتایەک وا بوو بۆ من دوایی دوای ئەوە ماوەیەک. واتە feedback ێکی باشی هەبوو کاردانەوەیەکی باشی هەبوو لە دواییە. بە تەئکید بەڵێ هەر لەوێ توانیم ئەوە یەکەم جارم بوو من توانیم سێ دانە لە تابلۆکانم بفرۆشم ئەمە بۆ من زۆر خۆش بوو ڕاستە کەم بوو بەڵام دەستکەوتێکی زۆر گەورە بوو بۆ من ئەوە پشت و وەکو بڵێی زیاتر هانی من یا کە من بەردەوام بم لەوە ئیتر دوای ئەوە گروپێک پەیوەندیان پێوە کردم گروپی هونەری کوردستان وتیان پێمان خۆشە ببیتە ئەندام لە لای ئێمە. ئیتر دوای ماوەیەک جوابمیانەوە چووم بووم بە دەستەی دامەزرێنەری ئەو گروپە، گروپی هونەری کوردستان، لەوێ لە پێشانگایەکی گەورەمان کردەوە کە لەوێش بەشداریم کرد، من بە خۆشحاڵیەوە لەوێش ئەو کەسانەی کە ئەهاتن دەستخۆشیان لێ کردم، یەک بۆ تابلۆکانم دوو بۆ ئەوەی کە من هیچ بەشێکی شێوەکاریم تەواو نەکردووە بەڵام. ئەوەش بپرسم یانی کە تۆ بە شێوەیەکی ئەکادیمی شارەزاییت نەبێت لە بوارەکەی ئەمە قورسە ڕاستە خۆی حەز و خولیا و خۆشەویستی تۆ بۆ ئەو کارە ئەمە خاڵی سەرەکیە بۆ هەر ئیشێک کە تۆ دەستی بۆ ئەبەیت بەڵام بۆ نمونە ئەو کەرەستانەی کە بەکاری یەنی لە هونەری شێوەکاریە ئا تۆ چۆن شارەزاییت پەیدا کرد لەو کەرەستانە کە دەستت بکەوێت ئەو کەرەستانە چین بۆچی بەکاریەن ئەمە زەحمەت نەبوو بۆ تۆ؟ بە تاکید زەحمەتە بەڵام من وەکو سەرەتا کە دەستم پێکرد بەس وەکو بڵێی شتەکانم زۆر سەرەتایی بوون زۆر سەرەتا بوون لە یوتوب سەیرمە کرد لە ئینستا و ئەمانە سەیرمە کرد ئەو شتانەی کە فێرکاری بوون بزانم چۆن بەکاریەت ڕەنگەکان چۆنن چییە لەو ڕێگەیەوە توانیم وەکو دەستکەوتێکی بچوک بۆ خۆم لە لای خۆم دروستی کەم و ئیشی لەسەر بکەم. کاتە لێرەوە یانی ئەبێ بڵێین کە دەست بردن بۆ هەر کارێک کە تۆ حەزت لێ بێ بە دڵ بتەوێ هیچ شتێ مەحاڵ نییە. ئیتر ئەوەش هێڤی ئەوەی سەلمانووە کە تۆ گەر خوێندن تەواو کەیت یاخود وەکو هێڤی وتی قۆناغی ناوەندی خوێندووە تاکوو سێ قۆناغی سێی ناوەندی خوێندووە و دواتر بە هۆکار بە هۆکارێکی تایبەتی خۆی لە پرۆسەی خوێندن دوور کەوتۆتەوە. بەڵام ئەوەتا کە بە شێوەیەکی ئەکادیمی نەیخوێندووە بەڵام توانیویەتی لەو بوارەی کە خۆی حەزی لێیەتی سەرکەوتوو بێت. کەواتە ئەمە پێمان ئەڵێ کە هیچ شتێ مەحاڵ نییە. مرۆڤ متمانەبوونی بە خودی خۆی ئەمە خاڵێکی زۆر گرنگە. بە تەئکید تۆ کاتێک شتێک لە ڕۆحی تۆیا هەبێت لە سەروو هەمووشیانەوە متمانەت بە خۆت هەبێ بەو ئیشەی کە ئەیکەیت وەکو تۆش وتت یانی خوێندن ڕێگری نییە بۆ ئەوەی کە تۆ خولیایەکێ هەبێ یانی کە من خوێندنم تەواو نەکرد تەواو من ئەبێ لە ماڵەوە دانیشم دەست و قاچی خۆم ببەستمەوە نا بەڵام تۆ هەر یەک لە ئێمە خوای گەورە بەهرەیەکی یاوەتێ تۆ ئەبێ هەوڵی ئەوە بێ بزانی ئەم بەهرەی تۆ لە کوێیە تا بتوانی بیدۆزیتەوە هەر یەک لە ئێمە بۆ نموونە خانمەکانمان زۆربەمان هەیە خوێندنی تەواو نەکردووە وەکو من لە ماڵەوە دانیشتووە نا من من هەمیشە کە لە چاوپێکەوتنەکانا وتومە وتومە ئەمەوێ وەکو پەیامێک بم بۆ تۆی خانم یانی تۆ هەستە ئەگەر بە دروستکردنی ئیشەکەی منیش نەبێ تابلۆیەک بە دروستکردنی ملوانکەیەک بێ بە منی بفرۆشیتەوە دڵی من خۆشەکە یان مەبێ بە داهاتێکیش بۆ خۆت یانی شەرت نییە تۆ شتێکی گەورە بکەیت زۆر دەرکەوی نا بەڵام ئەوەیە تۆ دانەنیشیت ئەو خولیا و ئارەزوو ئەو خەیاڵە ڕەنگاوڕەنگانەی ئێمەی ئافرەت هەمانە بتوانین بە شتێکی سەرەتاییش کاریگەریی لەسەر چواردەورەکەت هەبێت. ئەو پرۆگرامەش هەبوو پرۆگرامی کەسانی سەرکەوتوو کە ئەو کەسانەی کە بەشدارییان ئەکرد لەو پرۆگرامەیا بینیمان کە باسی چیرۆکی ژیانی خۆیانیان ئەکرد هەنگاوەکانیان تا. چی وای لێکردوون کە ببن بەو کەسەی کە ئێستا هەن؟ تۆش لەو پرۆگرامە بەڵێ منیش لەو پرۆگرامە بەشداری بووم چیرۆکی سەرکەوتنەکان بەشداری بووم لەوێ چیرۆکی خۆمم گێڕایەوە توانیم ڕێزلێنانی بوێری وەربگرم بۆ من زۆر خۆش بوو هەم باسکردنی ئەو نەخۆشیەی کە تێمپەڕان هەم باسکردنی ئەو ئیش و کارانەی کە کردوومە توانیم بیکەم بە چیرۆکێک و لەوێ پێشکەشی بینەرانی بکەم. زۆر باشە. باست لەوە کرد کە لە پێشانگەی هاوبەشا بەشداریت کردووە. هەتاکو ئێستا هێڤی توانیوێتی لە چەند پێشانگەیا بەشداری بکات و پێم خۆشە باس لە کارەکانی تۆ بکەین. تۆ زیاتر لە کێشانی تابلۆیەکە زیاتر جەختەکەی تۆ لە چی؟ زیاتر تابلۆی چی ئەکێشیت؟ بەڵێ من لە سێ پێشانگای هاوبەشا بەشداریم کردووە. کاری تریشمانە ئیشەڵا بۆ لەمەو جواب لە پێشانگای ترا بتوانم بەشداری بکەم. تابلۆکانی من لە دوو لایەنەیە. لایەنێکیان باس لە سروشت دەکا بەڵام سروشتی واقعی نا. سروشت لە. هەتا ئەو سروشتەی نا کە ئێمە ئاوا بە چاو ئەیبینین. بەڵێ سروشت لە خەیاڵی هێڤیە. خەیاڵی من چیە بۆ سروشت؟ من هاتووم ئەو خەیاڵەی کە هەمە بۆ سروشت کە لەوە چێ تۆ یەکێکی تر کە هەمیشە بیرەکەین کە خەیاڵەکەین هەر کەسەمان خەیاڵێکی جۆرێکمان هەبێ بۆ سروشت بۆ چواردەورمان من هاتووم لەسەر تابلۆکانم خەیاڵەکانی خۆم نەخشاندووە بەشێکی تر لە تابلۆکانم باس لە جوانی ئافرەتەکە باس لە خەیاڵی ئافرەتەکە باس لە هەڵوەراندنی ئەو خەیاڵە جوانانەی کە ئافرەتی کورد هەیەتی کە بەداخەوە هەڵیەوەرێنن من هاتووم بە تابلۆیەک ئەمانە دەربخەم هەروەها ئەو هەندێ تابلۆم هەیە من ئەنووسم لە بواری شعر نووسینە هاتووم تێکەڵم کردووە نووسین لەسەر تابلۆکانی خۆم بۆ نموونە تابلۆم هەیە باس لە ئافرەتەکە. باس لە ناخی ئافرەت ئەکا. واتە بە چەند دێڕێک؟ بەڵێ بە چەند دێڕێک لەگەڵ شاریش گوزارشت لەو تابلۆیە کردووە. بەڵێ بەڵێ. زۆر باشە. جا باست لەوە کرد کە ئەنووسیت. بەڵێ. جا ئێستا شعرێکیشت ئامادەیە. ئەم شعرە پێشکەش بە ڕۆحی باوکت ئەکەیت کە باوکت بەداخەوە لە ژیانا نەماوە، ئیشەڵا ڕۆحی شاد ئەبێت و جێی بەهەشتە. ئەگەر ئێستا تۆ ئامادە بی پێمان خۆشە گوێبیستی ئەو شعرە بین زانین هێڤی چۆن ئەنووسێت شعرەکانی چۆنی. باشە. بابە گیان چی بڵێم و چی بنووسم؟ بە چی پێوانەی زامی قووڵی مەرگت بکەم؟ بە کام وشە، بە کام هۆنراوە بتدوێنمەوە؟ بە کام گوڵی کێوێ سەر گۆڕەکەت بڕازێنمەوە؟ چڵە نێرگزی کام دەشتت بۆ دەسکەنە بکەم؟ خۆ بابە گیان بۆ ئێستا وەک جاران بانگ ناکەی تا بێم و لاشانەکەت بۆ بشێلم؟ بابە گیان دە هەستەوە وەک جاران لەسەر خۆ بە نێو ماڵەکەدا وەرە و بڕۆ. دە هەستەوە خۆ تۆ زۆر دەمێکە نووستووی هەموو چاوەڕوانین بێیتەوە. بە چاوەکانی تۆ بابە گیانم هەردوو چاوی سوور هەڵگەڕاوم وەک خۆی ماوە. لە تاو گریانی مەرگت هەموو قسە خۆشەکانم تەرک یاوە. پێکەنینەکانیشم وەکو چڵە نێرگزێ لە بەهاری عومرم هەڵبزرکان. تەنانەت پێکەنینێکیش بۆ سەر لێوم نەگەڕاونەتەوە. بابە گیان، ئەها جاران دایکم هەر بە خەندەوە ئەدوا. چاوەکانی وەک خۆر تروسکاییان ئەهات. بە چاوەکانی تۆ بابە، ئێستا وەک جاران پێ ناکەنێ. ئەوەتا پرچی سپی ئەهۆنێتەوە و وەکو جاران دایان ناهێنێ. دەستەکانت خۆش هێڤی گیان شعرێکی زۆر جوان بوو دەست خۆش بینەرانی ئازیز و خۆشەویست دەچینە لای ناوبڕێک و بەردەوام بین. بەرزایەکانی سلێمانی. بەرزایەکانی سلێمانی هێمای شارستانی و ژیان. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویست لەگەڵتانە بەردەوام دەبین، دەگەڕێمە ببلای میوانەکەم خاتوو هێڤی. هێڤی گیان شعرێکی زۆر جوانە پێشکەش کردین دەست خۆش بێت. وەکو شعر نووسین بە بەردەوامی شعر ئەنووسی؟ بەڵێ بەردەوام ئەنووسم بەڵام وەکو کتێب و وەکو بەرهەمێکی چاپکراو نیتە؟ نا نیمە بەڵام تر وەکو نووسین بەردەوام ئەنووسم. باشە زیاتر شعرەکانشت دەربارەی چیە بۆچی ئەنووسی؟ بەڵێ ژیانی ڕۆژانەی خۆمە، ئەو خۆشیانەی کە ئەیان بینم، ئەو ناخۆشیانەی کە یەنە بەردەمم، من ئەتوانم بۆ خۆم کە بینووسمە وەکو یادگاریەک لام بمێنێتەوە، وەکو پارچە شعرێک ئەیهێڵمەوە لە لای خۆم. زۆر باشە ئەی لە بەرنامەتان نییە کە ئەو شعرانەی کە ئەینووسی چاپی کەی یاخود پێت وایە هێشتا زووە؟ بۆ ئەو بوارە جارێ زۆر زووە، بەڵام من خۆم حەزەکەم زیاتر بەلایەنی شێوەکاریە. زیاتر خەریکی هونەری شێوەکاری. زیاتر خەریکی هونەری شێوەکاری بم، زیاتر لەو بوارەیا بتوانم بەرەو پێش بچم. زۆر باشە. بەرنامە و کاری داهاتووی هێڤی چی ئەبێت لە هونەرەکەیا؟ بەڵێ من ئێستا ئەندامی گروپی هونەری دڵخوازم. گروپێکی زۆر جوانە. ڕاستە. ماڵی هەموو هونەرمەندانە. لەوێ ئیشەڵا بۆ داهاتوو بەرنامەی جوانمان ئەبێ. بەتەمای چەند پێشانگایەکین بیکەینەوە ئیشەڵا بە خۆشحاڵیەوە منیش یەکێکە بم لەو ئەندامانەی کە لەو گروپەیا لەو پێشانگایانە بەشداریەکەم بەڵێ. زۆر باشە واتە ئەمە کاری داهاتووی هێڤیە بێتە لە پێشانگایەکی هاوبەشا بەشداریەکەیت و کارەکانی خۆت نمایش ئەکەیت. ئیشەڵا بەڵێ. زۆر باشە من هیوای بەردەوامی بۆ خوازم هێڤی گیان هیوادارم هەرگیز چۆک دانەدەی ئیتر هەچ ئاستەنگیەکە بێتە سەر ڕێگەی هێڤی بتوانی بەسەریدا زاڵ بی وە دڵنیاشم خانوێکی زۆر ئازا و بوێری بەسەر هەموو بەربەستەکانا زاڵەبیت. زۆر سوپاس گیانی من منیش لێرەوە ئەمەوێ من ببمە پەیامێک سەرەتا بۆ ئەوانەی کە نەخۆشن بەتایبەتی ئەوانەی کە نەخۆشی شێرپەنجەیانە ڕاستە. ئەمەوێ من ببمە هیوایەک بۆ ئەوان ڕاستە من لە دوایە وا دەرچوو من ئەو نەخۆشیم نەبوو بەڵام بۆ قۆناغە بەڵام من هەموو قۆناغە سەختانە هەمووی تێپەڕیم یانی ئەو ئازارەکەی منیش هیچی کەم نەبوو لەوەی ئەوان ئەو بارە دەروونی کە منی تیابووم هیچ کەم نییە لەوەی کە ئێستای ئەوانی تیا بۆیە پێیان ئەڵێم وەرە هەموومان بەیەکەوە دەست خەینە دەستی یەکتری هەریەک لە ئێوە هێڤیەکی جوان بخەنە ڕۆحی خۆتانەوە دڵنیام سەرکەون بەسەر ئەو نەخۆشیەی کە هەتانە هەروەها پەیامێکم بۆ ئەو خانمانەی کە وەکو ئاماژەم پێکرد لە ماڵەوە دانیشتون من بە تۆی خانم ئەڵێم شەرت ئەوە نییە بێیتە دەرەوە بتەوێت لە دەرەوە کارەکەت بکەی نا لە ماڵی خۆت ئەتوانی بێ ئیش دانەنیشی خۆت بە شتی هیچەوە سەرقاڵ نەکەیت، بۆیە هەر یەک لە ئێمە کۆمەڵێک خەونی ڕەنگاوڕەنگ و جوانمان هەیە. هەر کەسێکیش دڵنیام کە بەهرەیەکی تیایە، بەڵام چۆن بەتەئکید، بەڵام گرنگیەکەی ئەوەیە تۆ چۆن بتوانی ئەو بەهرەیەی خۆو بدۆزیتەوە. ڕۆژانە ئێمەی ئافرەت خۆمان سەرقاڵەکەین بە بەم تۆڕانەوە، بە فەیسبووک و بە ئینستا و سناپچات و، بەڵام تۆ ئەتوانی هەر یەک لەوانە بگەڕی بە دوای شتی بەسوودا بۆ خۆت بتوانی شتێکی. بێگومان ئەتوانی زۆر سوودمەند بی لە تۆڕە کۆمەڵایەتیەکان ئەگەر خۆت بتەوێت. بە تەئکید سا لەوە چێ هەبێت یانی لە هیچ بوارێکا نەتوانێ شتێ بکا بەڵام تۆ بۆ نموونە سەیری ڤیدیۆیەکی زۆر بچکۆلانە ئەکەی ئەم کەسە هەڵەسێ وێنەیەک ئەکێشێ تۆ ئەتوانی لەمەوە شتێکی لێ وەرگری یەکێکی تر دەستڕەنگینی ئەکات یەکێکی تر خۆشنووسی ئەکا تۆ وەرە ئەمانە بۆ خۆت کۆکەرەوە ئەتوانی شتێکی کارێکی جوانی بچوکی بۆ خۆت دروست بکەیت و بتوانی لەسەر پێیەکانی خۆ بۆستی. بێگومان دەستەکانت خۆش هیوادارم پەیامەکە بگاتە شوێنی خۆی زۆر سوپاس بۆ تۆ هێڤی گیان. زۆر سوپاس بۆ ئێوە دەستان خۆش بێ بۆ میوانداریە. خۆشحاڵ بووین. زۆر سوپاس. زۆر سوپاس. بینەرانی ئازیز و خۆشەویست ئێستا پێکەوە بینەری یەکێک لە بەرهەمە جوانەکانی هونەرمەندی دەنگخۆش نەریمان بابان ئەبین بە ناوی بێدەنگ. با بە پێکەوە بینەر بین و ئەگەڕێینەوە. هیچ مەڵێ لە چاوتا هەموو شت دەبینم بێدەنگ بە تۆ نامای تۆڵەی چیت لێ سێنم هیچ مەڵێ لە چاوتا هەموو شت دەبینم بێدەنگ بە تۆ نامای تۆڵەی چیت لێ سێنم. بۆ هاتووی چی داوێ لە کام خەپرسی دەی ناوێ تۆ دوودڵ بی لە تۆڵەم بترسی بۆ هاتووی چی داوێ لە کام خەمەپرسی دەی ناوێ تۆ دوودڵ بی لە تۆڵەم بترسی هیچ مەڵێ بێدەنگ بە بێدەنگ بە هیچ مەڵێ. بەس پێم بڵێ چۆن ئەتوانی چۆن ئەتوانی من لە بیر کەی ڕۆژانی پڕ چاوەڕوانی یەکەم بینی لە دڵ دەرکەی بەس پێم بڵێ کێ وەکو من کێ وەکو من خۆشی ویستی ئازارێکت بۆ جێشتووم لەو دنیاش دەنگم نابیستی هیچ مەڵێ بێدەنگ بە بێدەنگ بە هیچ مەڵێ. بەڵێ بینەرانی ئازیز و خۆشەویست پرۆگرامی ئەمڕۆشم پێشکەش کردن هیوادارم تەواوی پرۆگرامەکە بە دڵی ئێوە بێت و سوودتان لێ بینی بێت هەتا سبەینێ لەگەڵتانە بین ئێوارێکی خۆش بۆ گشت لایەکتان ماڵی هەموو لایەکتان ئاوەدان.